لە راپۆرتی ساڵانەی فریدەم هاوس یاخانەی ئازادی کە کۆمەڵێکی چاودێری مافەکانی مرۆڤە سەبارەت بە میدیای سربەخۆ لە سەرانسەری جیهاندا هاتووە، ئازادی ڕۆژنامەگەری گەیشتۆتە هەرە ئاستی نزمی لە ماوەی 12 ساڵانی ڕابردوودا کە هۆکاری ئەو شکست خواردنەش بۆ هێزەکانی تیرۆریستی و تاوانباری دەگەڕێتەوە. مصر لە نێوان ئەو وڵاتانەیە کە ناویان هاتووە لە راپۆرتەکەی فریدەم هاوس وەک یەکێک لە 9 وڵاتانی کە نزمترین ئاستی بەخۆوە دیوە لە ماوەی ساڵێکدا. ڕۆژنامەوانی مصری خالد داود دەڵێت حکوومەتی سەرۆک عەبدولفەتاح السیسی لەو باوەڕەدایە پێویستە میدیا زیاتر وەک ئەمریکی پرۆپاگەندا کار بکات. کارمان ڕووماڵکردنە بە شێوەیەکی بەجێ و باوەری پێکراو بۆ ڕووداوەکان کە لە مەسر ڕوودەدات. ئەلبەتە ڕاستی قسە بۆ خۆی دەکات، نە میدیا و نە ڕۆژنامەوانان ڕاستیەکان دروست دەکەن، بەڵکو کردەوە هەڵەکانی حکوومەت و بژارە هەڵەکانی حکوومەت خۆپیشاندانەکانی لێدەکەوێتەوە، ئەوە پەیوەندی بە میدیاوە نییە. هەر بۆیە گەڕ و ڕۆماڵکردنی ڕۆداوەکانیش بە تێکرایی جۆرەکانی پرۆپاگەندەش لە ڕێی میدیاوە بکرێت، هەر ئەوە ڕێگەچارە نابێت بۆ چارەسەرکردنی کێژەکانی ئابووری و سیاسی لە مەسردا. تۆم مالیۆنسکی یاریدەری وەزیری دەرەوەی ئەمریکا بۆ کاروباری دیموکراسی و مافەکانی مرۆڤ و کار بەدەنگی ئەمریکای ڕاگەیاند لە ساڵی پاردا زیاد لە 70 ڕۆژنامەوان لە سەرانسەری جیهان کوژراون، لە هەمان کاتدا بەلایەن کەم 200یان بەند کراون. لەو شوێنەی ئازادی ڕۆژنامەگەری بربەند دەکرێت ئەوە زیاتر قەیران و شەر بەدی دەکەن و تا ڕادەیەکی زیاتر گەندەلی بەدی دەکەین و بە ئەندازەیەکی زیاتر هەرەسێنانی حکومڕانی بەجێ بەدی دەکەین. وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕۆژی ئازادی ڕۆژنامەگەری جیهان یاد دەکاتەوە لە ڕێی سرنجڕاکێشان بۆ ئەو ڕۆژنامەوانانەی کە پێشتر ناسراون بەوەی بەهۆی ڕووماڵکردنی ڕوودا و راپۆرتەکانیان چەوسەندراونەتەوە، ئەوانەی ڕەوشەکانیشیان باشتر نەبووە، دۆسیەکانیشیان لەسەر ماڵپەڕی humanrights.gov و بە تویتەر #freethepress بڵاو کراوەتەوە.